بەڕێزان، ئەمڕۆ بەرنامەیەکم بۆ ئێوە هێناوە کە ئێوە بە ناونووسین 100,000 token ی ئەم بەرنامەیە وەرەگرن و دەتوانن ئەم token ەش بفروشن. بەڵام پێشەوەی ڤیدیۆکەی دەست پێ بکەین، ئازیزان ببورن کە ئەگەر دەنگە دەنگ بێت، چونکە من لە ماڵەوە نیم و ڤیدیۆکەی زۆر بەپەلە بۆ ئێوە دروستەکەم بۆ ئەوەی ئێوەش بتوانن بەشداری لەم بەرنامەیە بکەن. ئازیزان، لێرانە register هەیە بۆ بەشداریکردنی ئەم بەرنامەیە. ئازیزان، referral code ئەبێ دابنێ. من لینکی بەشداریکردنی ئەم app ە لە ژێرم ڤیدیۆی دانم لە description ی یوتیوب بۆ ئەوەی ئێوە کلیک بکەن و یەکسرە referral code ەکە بێتە لێرانە، چونکە ئەگەر referral code ەکە نێتە ئێرانە، ئێوە ناتوانن بەشداری بکەن. ناوێک، جیمەیلێک کە لەژێر کۆنتترۆلی خۆت بێ، select community کە عێراقیش تێدا هەلەبژێری، ژمارە تەلەفۆن ناوی دابنێ ئازیزان، پێویست ناکە. Password لە capital و small پێکات بێ و confirm password و دیسانەوە هەمان وشەی نهێنی دووبارە ئەکەیتەوە و sign up ئەکەی، چونکە من بەشداریم کردووە. ئازیزان، زۆر ئاسانە. لێرانە من ئەچمە سەر sign in و بەو جیمەیلە کە ناونووسینم کردووە و وشە نهێنیەکەشم دانێم. بەڵێ ئازیزان، app ەکە بەم شێوەیە. یەکەم جار تۆ ئەبێ لێرانە contract address ی ئەم app ێ کۆپی بکەی بۆ ئەوەی بچی لە ناو Trust Wallet ی زیادی بکەیت. لێرانە کۆپی ئەەکەی و ئەچیتە ناو Trust Wallet ی خۆت، لەسەرەوە add custom token ئەەکەیتە Binance Smart Chain، address ەکە لێرانە. کاتێک کە ناونووسینت کرد ئازیزان، چونکە من ناونووسینم کردووە، لێرانە لینکە کشینەتە دەتی، کلیکەکەی و message ێک و جیمەیلەکەت ئەچێت. ئەچی جیمەیلەکەت ئەەکەیتەوە، verify ەکەی و دەیتە ناو app ەکە. کاتێک هاتی لێرانە claim now هەیە. لێرانە پێشەوەی ئازیزان بوشایەکتە دەتی کە داوای address ی Binance لەیەکە. لێرانە ئەچیتە سەر بەشی receive، کۆپیەکەیت لەو بەشەی دانی و دواتر claim now ەکەی و 100,000 دانە token ەکەت ئەدەتێ. بەناوی خوا. سلاو هاوڕان، هیوام لە شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاءاللە. بەڕێزان، دیسانەوە منی هاتمەوەین لە خزمەتی ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. بۆ بەڕێزانە کە یەکەم جارە و channel ە بینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێتە کە من نیهات موین هەفتانە چوار ڤیدیۆ لە ڕێی channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر دەتوانن دراوە ئەلکترۆنیەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەن کە من بڵاویان نەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگوڵەی تەنشێ چالاک بکەن بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. بەڵێ ئازیزان، هەروەکو گوتم لێرانە پێشەوەی، چونکە شتەکە زۆر ئاسانە و هەمووتان دەتوانن بەشداری بکەن، بەخۆتان وەرنە ناو app ەکە. هەروەکو گوتم شوێنەکەم باش نییە، من لە ماڵەوە نیم. هەر کەسیش ئەگەر تێنەگەشت لەو app ەی، دواتر دەتوانێت message م بۆ بنێرێ لە یوتیوب یاخود comment م بۆ بنووسێ بۆ ئەوەی من ڕۆژی هەینی دیسانەوە بێم ڤیدیۆ لەسەرم بەرنامەیە دروست بکەم. ناوی token ەکە STZU یە ئازیزان، کە لە CoinMarketCap یش نرخی هەیە کە 606ە لە ئێستادا نرخی ئەم token ە. بەڵام ئێوە دەتوانن بە چەندین account ی جیاواز و چەندین Trust Wallet ی جیاواز بەشداری بکەن و 100,000 100,000 ئەم token ەی وەربگرن، کە 100,000 token پێم وایە لە ئێستادا تقریبای 6 سنتە. بەڵام ئێوە ڕاگرن، چونکە دراوەکە دراوێکی باشە. وەلا داهاتوودا کە نرخەکەی بەرز بووە، ئێوە دەتوانن بە باشترین نرخ ئەم دراوەی بفروشن. بەڵێ ئازیزان، دێینە کۆتایی ئەم ڤیدیۆیە، چونکە ڤیدیۆیەکی زۆر بەپەلە بوو. داوای لێبوردن لە ئێوەکەم. دووبارە یەکەمەوە، هەر کەس تێنەگەشت بێ، دیسانەوە comment م بۆ بکەم بۆ ئەوەی من دیسانەوە ڤیدیۆ لەسەرم app ەی کاتێک کە چوومەوە ڤیدیۆ لەسەرم app ەی بۆ ئێوە دروست بکەم. هەر ڕەخنە، comment، پرسیارێک هەبوو، لەژێر ڤیدیۆ لە channel ی یوتیوب بووم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، app ێکی تر و هەروەها بەرنامەیەکی تر، هەمووتان بەخوای گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەل.